خۆشەویستان لە دواتەوەر و گفتوگۆی ئەمڕۆمانە باس لە سایکۆلۆژیای خانەنشینیەکەین بە شێوازێکی گشتی ئێستا لە هەرێمی کوردستانە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان ئەوانەی کە ساڵانێکی زۆر خزمەتیان کردووە لە هەر وەزارەتێکە خانەنشینەکرێن بۆیە ئەمڕۆ لەم تەوەرەیە باس لە سایکۆلۆژیای خانەنشینانەکەین باس لەوەکەین با بزانین خانەنشینی چ کاریگەریەکی لەسەر لایەنی دەروونی ئەو کەسە دروست دەکات؟ مەرجە ئیتر تۆ کە خانەنشین بووین ئیتر تەواو دەست لە دنیا بشوین بڵێن ئیتر بەرەو تەمەنی پیری ئەڕۆین و لە ماڵەوە دانیشین لە وڵاتانی تر کەسانێک کە خانەنشین ئەکرێن ڕەنگە بە شێوازێکی تر مامەڵە لەگەڵ بارودۆخەکەیا بکەن بۆ ئەوی کە بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین ئێستا زۆر بە خۆشحاڵی و میوانداری بەڕێز مامۆستا مەحمود عەبدولکەریم باجەلانمان کردووە کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەین. مامۆستا گیان بەخێربێی سڵاو مامۆستا. لە بێ و زۆر سڵاو لە بەخێر بێی. سڵاو لە ئێوەی بەڕێز، سڵاو لە بینەران، سوپاستان ئەکەین بۆ ئەو دەرفەتەی بە ئێمەتان بەخشی. سوپاس زۆر بۆ تۆ، سوپاس بۆ سوپاس بۆ تۆ. بەشداریکردنت. مامۆستا دەستپێکی گفتوگۆکانمان پێم خۆشە لەوەوە دەست پێ بکەین. بەڵێ. با بزانین چەمکی خانەنشینی چییە؟ ئیتر تۆ کە باسی خانەنشینی و خانەنشین بوونەکەی ئیتر تەواو ئەبێ بڵێین ئەو کەسە چۆتە تەمەنی پیرییەوە و دەست لە دنیا پشووە؟ بێگومان نەخێر. چەمکی خانەنشینی بە قۆناغێکی ڕاگوزەرە لە ژیانی ئادەمیزادا، بەتایبەتی ئەو کەسانەی کە فەرمانبەرن یاخود لە دەزگایەکە، لە کۆمپانیایەکە، لە شوێنێکی فەرمیا کار دەکەن، کاتێک کە تەمەنی لە ڕووی یاساییەوە دەچێتە قۆناغێکەوە کە پێویستە پشوو بات و پێویستە زیاتر ئازادی لە ژیانی خۆیا وەربگرێت، خانەنشین دەبێ. بێگومان ئەو تێڕوانینە نەرێنییەی کە دەربارەی خانەنشین و ژیانی خانەنشین دروست بووە بەشێکی پەیوەندی هەیە بەو مێژووەوە کە بەداخەوە ئێمە وا تێپەڕیوین کە قۆناغی خانەنشینی بە جۆرێک بووە لە ڕابردووە کە ئەو مرۆڤە گەیشتۆتە ئاستێک بە تەواوی تەمەنی بەسەر چووە بە تەواوی توانستی گوزەرانی نەماوە چونکە لە هەندێ وڵاتە لە 70 ساڵیە خانەنشین دەبن یاخود لە قۆناغێکی ترە کە لەم تەمەنەدا ڕەنگە تەمەنێکی گونجاو نەبێت کە ئێستا تەمەنەکەی کەم کراوەتەوە بۆ 60 ساڵان ئێمە بەلایەنێکی ئەرێنی دەیبینین لەبەرئەوەی کە هێشتا مرۆڤ توانای ژیانکردنی ماوە، توانای کارکردنی ماوە، توانای بیرکردنەوەی ماوە، توانای داهێنانی ماوە، دەکرێ مرۆڤ لە تەمەنێکا خانەنشین بێ کە بتوانێت دەرفەتەکان لە بەردەمیا فراوانتر بێ. بەشێکیشی هەیە پەیوەندی هەیە بۆ بەتایبەتی ئێستا ئێمە لە کوردیە پێڵێن خانەنشین بەڕاستی من وەکو خۆم لەگەڵ ئەم ناونیشانەیان نیم چونکە خانەنشین یعنی دانیشتن لە ماڵەوە بەڵام لە زمانی عەرەبیە کە ئەوترێت تەقاعود لەسەر وەزنی تەفاعولە واتە ئەم کەسە دائەنیشێ بەڵام دانیشتنێکی پشوودان چۆن یەکێک بە پێوەیە زۆر ماندوو دەبێ پێی دەڵێ فەرموو دانیشە تۆ کاتی ئەوەیە کە پشوو بەیت وشەی خانەنشین لای ئێمە وشەیەکە بە شێوازێکی نەرێنی ڕۆشتووە بۆی وا بیرەکەینەوە کە مرۆڤی خانەنشین ئیتر ئەبێت دەستە وەستان بێت دەستە پاچە بێ وەکو لە کوردی خۆمانە ئەڵێین بە هیچ جۆرێ توانای کارکردنی نەمێنێت کەسێکە کە بە تەواوی پەککەوتە بێت ئەبێ ئێمە سەرەتا لە ڕووی کەلتووریەوە، لە ڕووی بیرکردنەوەوە ئەم بۆچوونە بەرامبەر بە خانەنشین، چ وەکو خۆی بەرامبەر بە خۆی، چ وەکو کۆمەڵگا بەرامبەر بە خانەنشینی کەواتە بگۆڕین بۆی. هۆکاری ترسەکە ئەمەیە کە زۆرێک لە فەرمانبەران و مامۆستایان لە وشەی خانەنشین بوون یان خانەنشین بوون خۆی ئەترسن. هۆکاری زۆرە، بێگومان یەکێ لە هۆکارەکانی ئەم لایەنی بیرکردنەوەیە، چونکە ئێمە ئەگەر هاتوو بیرکردنەوەکان بگۆڕین سەرجەم لایەنەکانی تر کاریگەری نابێ، چونکە هەر شتێک لە ژیانی ئادەمیزاددا کە کاریگەری نەرێنی یاخود ئەرێنی هەیە لەسەر ئادەمیزاد لە هەموو قۆناغەکانی ژیانیا بریتیە لە بیرکردنەوەی خۆی. ئەگەر ئێمە ئەرێنی بۆ شتەکانی دەوروبەرمان بڕوانین هەموو شتەکانی دەوروبەر بە نەرێنیەکانیشەوە ئەبن بە لایەنێکی ئەرێنی. ئێستا ئێمە لەم بارو گوزەرانەیە کە کەسێکی خانەنشین بارودۆخی خانەنشینێک دەبینێ کە لە کاتی موچە وەرگرتنا، لە کاتی گوزەرانیا، لە کاتی ئەو پارەی کە پێ ئەدرێ بەداخەوە ئێستا باشترە کە لە حکومەتی هەرێمە یعنی خەرجێکی ئەوتۆی پێ نەدراوە کە بتوانێت گوزەرانی خۆی پێ بکا و هیچ جۆرە کار ئاسانیەک نەبووە وەکو بۆ نمونە لە ڕووی تەندروستی و لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی گەشت و گوزارە و لە ڕووی دابینکردنی دەرفەتی تێکەڵبوونی خانەنشین بە کۆمەڵگا کە بە شێوازێکی نەرێنی هەمووی بەرامبەر بە خانەنشین کراوە، ئەم بۆچوونە زیاتر باڵا کەواتە بووە لای مامۆستا کەسی حکومەت ئەمەی خانەنشین. دروست کردووە کە ئەم بیرکردنەوەیە لەسەر خانەنشین بوون هەبێت، لە وڵاتانی دەرەوە لە بە خانەنشین بوون ئەوترێ دەستپێکردنی ژیانێکی نوێ یان ڕاستە. دەستپێکردنی ژیان لەو کاتەوەیە ڕاستە. کە ئیتر خانەنشین ئەبیت ئەتوانی سەفەر بکەیت گەڕانەکانت دەست پێکات یا دوای ئەو حەز و خولیانەت بکەوی کە لە کاتی دەوامە فەرمیەکەتان نەوتوانیوە بیکەیت بەس لای ئێمە بە پێچەوانەکەیەتی. دڵنیایی بەشێکی زۆری پەیوەندی هەیە بە حکومەت و پلانی حکومەتەوە لەبەر ئەوەی کە ئێستا هەر لەم ڕۆژانەیە کە ئێمە کەسێکی زۆر ئەکادیمی باڵامان بینی لە کاتی خانەنشین بوونە بڕوانامەی ڕێزلێنانەکەی فڕێ دەداتە تەنەکەی خۆڵەوە لەبەرئەوەی بڕوانامەیەکی پێدراوە بای 250 دیناری. لەم پارەیە بەڕاستی کە هیچ بەهایەکی نییە و سەرەڕای ئەوەی کە ئەیەوێ قسە بکات دەرفەتی قسەکردنیشی پێ نادرێت یانی کاتێک کە مرۆڤێک ئەمە هێندە بێ ڕێزی بکرێت بەرامبەر بە کەسێک ئەو هەموو کتێبەی هەیە ئەو هەموو نووسینەی هەیە ئەو هەموو توانستە ئەکادیمیەی هەیە کاتێک کە بەو جۆرە بێ ڕێزیە خانەنشین دەبێ بەڕاستی بێگومان لایەنی نەرێنی دروست دەکات بۆیە بەشێکی پەیوەندی هەیە بە ئەو خزمەتگوزاریانەی کە حکومەت و ناوەندەکان و ڕێکخراوەکان و دەزگاکان پێویستی بە خانەنشینی دەکەن. دەزانی ئێستا ئێمە هەتا سەندیکاکان، ڕێکخراوەکان نەیانتوانی ڕۆڵێکی ئەرێنی کارا ببینین لە خزمەتکردن بە خانەنشینە. بۆ نمونە سەندیکاکان زیاتر تەنها پێناسێکیان بۆ دەکەن یا تەنها ناوە کۆمەڵی خەڵکیان لە ناو ڕێکخراوێکە کۆ کردووەتەوە ئەمە ڕێکخراوی فڵانە شتە. ئێمە تا ئێستا خانەنشینان نەیانتوانیوە کە کافتریایەکیان هەبێت بۆ خۆیان تیایا گفتوگۆ بکەن، سیمینار هەبێت، کۆڕ و کۆبوونەوە هەبێت، بۆنە کۆمەڵایەتیەکان هەبێت، بۆنە نیشتیمانیەکان هەبێت، بۆنەی تایبەتی بە خۆیان هەبێت، یاخود لە هەندێ وڵاتە هەتا کەناڵەکان سوپاسی کورسات دەکەین کە بەشێکی هەیە بە ناوی یادگاریەکانەوە کە ئەمە زۆر گرنگە بۆ ئەو کەسانەی کە تەمەنیان بەسەر چووە چونکە هەندێک کەناڵ هەیە تایبەتە بە ئەو فلیم و ئەو گۆرانی و ئەو میوزیک و ئەو بابەتانەی کە لە ڕابردووە هەبوون چونکە ئەم ئەم مرۆڤانە جارێکی تر ئەچنەوە ناو ئەو ژیانە گەنجیەتیە یادگاریانەی کە تیایا هەبووە ئێمە تا ئێستا نەمانتوانی ئەم دەرفەتانە بەڕاستی بۆ کەسی خانەنشین بڕەخسێنین کە لەگەڵ ژیان و گوزەرانێکی تازەدا بتوانێ هەنگاوەکانی بەرەو پێشەوە زۆر باشە کەواتە مامۆستا بەڕای بەڕێزت ئەو کەسانەی کە ئیتر ئەمساڵ خانەنشین کراون چۆن بتوانن خۆیان بگونجێنن لەگەڵ بارودۆخەکە؟ هەر یەک لە ئێمە ڕەنگە خزم و کەسوکارمان هەبێت کە ساڵانێکی زۆرە خزمەتیان کردبێ لە یەکێک لە وەزارەتەکان، بەڵام ئیتر ئێستا کاتی ئەوەی بێ کە خانەنشین بێ. ئەو ڕاهاتوو هەموو بەیانییەک سەعات هەشتی بەیانی بچێتە دەرەوە بۆ سەر کار تا نزیکی سەعات دوو نەیەتەوە بۆ ماڵەوە. چۆن بتوانێت کاتەکانی ئێستا ڕێکخا، خۆی بە چییەوە سەرقاڵ کا بۆ ئەوەی هەمیشە بۆ بەردەوام ئەو بیرە نەرێنیەی کە لە ڕابردووا هەبوو، ڕەنگە لە ئێستاشا زۆرێک لە خانەنشینان پێیان وابێ ئیتر تەواو کەوتوونەتە تەمەنی پیری و پەککەوتەوە ئەبێ لە ماڵەوە دانیشن، ئەم بیرە وەلانێن، بۆ نموونە ژیانێکی نوێ دەست پێ بکەن، چۆن دەست بەم بابەتە بکەن؟ بەشێکی پەیوەندی هەیە بە کەسی خانەنشین خۆیەوە، چونکە کەسی خانەنشین ئێک پلانێکی پێشوەختە دابنێ، بۆ نموونە من ئێستا کە تەمەنێکم ماوە کە خانەنشین بم دەبێ بیر لەوە بکەمەوە کە ژیانی من بەردەوامی هەیە، کە بەردەوامی هەیە من کۆمەڵێ پلانم هەبێ، کۆمەڵێ چالاکیم هەبێ، کۆمەڵێ بیرکردنەوە هەبێ کە لە کاتی دەستکرانەوە و پشوودانی خۆما دوای خانەنشین بوون بتوانم کاریان تیا بکەم. لێرە خاڵێکی زۆر گرنگ هەیە بەداخەوە ئێمە لەناو کۆمەڵگای ئێمەدا بەهرە و توانستەکان و لێهاتوویەکانی ئادەمیزاد لەیاد دەکرێ. مرۆڤی خانەنشین ئەگەر تەنها بیر لەوە بکاتەوە لەناو ئەو پیشە یا لەناو ئەو ئەرکەی کە ئەنجامی یاوە بوونی خۆی بدۆزێتەوە هەڵەیەکی زۆر گەورەیە لەدوای خانەنشین دووچاری گوشارێکی زۆر دەروونی نەرێنی دەبێ لەسەر خۆی. بەڵام ئەو کەسەی کە بەهرەمەندە، توانستێکی هەیە، لێهاتووییەکە، پیشەیەکی هەیە، داهێنانێکی هەیە، هەر کارێکی تری هەیە، یەعنی دوور نییە خەریکی باخ و با بڵێین کشتوکاڵ بێ، خەریکی میوزیک بێ، خەریکی نووسین بێ، خەریکی بازاڕگەری بێ، خەریکی هەر بابەتێک بێ، وەرزش بێ، هونەر بێت، بە هەموو لایەنەکانیەوە بگەڕێتەوە بۆ بەهرەکانی خۆی، ئەگەر بەهرەکانیشی لە ڕابردووە گرنگی پێ نەدابێ، ئێستا هەوڵبا update ی بکاتەوە. من خۆم لە هەندێ خولا بەشداریم کردووە، بەڕاستی ئەوانەی کە لەگەڵما بوون هەموویان 18 ساڵ تا 25 ساڵ بوون، زۆر بە ئاسایی من لەگەڵیانا کارم کردووە، پێم خۆش بووە، سوودم لە ئەزموونەکانیان وەرگرتووە. لەبەرئەوەی ئەبێ ئێمە هەمیشە وا بیر بکەینەوە کە دەرفەتەکان بۆ خۆمان بڕەخسێنین، بەشێکیشی پەیوەندی هەیە بە کۆمەڵگاوە، بەتایبەتی خێزان، زۆر گرنگە لەناو خێزانەکاندا بە شێوازێکی ئەرێنی پێشوازی لە کەسی خانەنشین بکرێ و بەو چاوە تەماشا نەکرێ کە ئیتر کۆتایی بە پیشەکەی هاتووە، کۆتایی بە گەڕانەکەی هاتووە وەکو پەککەوتەیەک بۆی بڕوانرێت، بەڵکو لایەنی دەروونی بە هیچ نەبێت لە ماوەی سەرەتایی خانەنشینبوونیا لەبەرچاو بگیرێ و گرنگی بەوە بدرێ کە لایەنی چی بکەن؟ دەروونیەکەی. ئەندامانی خێزان چی بۆ بکەن؟ کوڕی ئەو کەسەی کە خانەنشینە بێ کچەکەی چی بۆ بکات؟ زۆر گرنگە بەڕاستی دڵخۆش بین بەوەی کە هاتۆتەوە ناو خێزانەکە چونکە دەرفەتێکی زیاتری دەبێ کە کارلێکی لەناو خێزانەکەدا هەبێ بەتایبەتی لە قۆناغی خانەنشینبوونا ئەگەر کەسەکە مناڵیشی هەبێت مناڵەکانی پێگەشتوون لەوانەیە کوڕ بێ ژنی هێنابێ کچەکان زەواجیان کردبێ خوێندنیان تەواو کردبێ بۆیە دەرفەتێکی زۆر زۆر باشە کە ئێمە ئەم پەیوەندیانە جارێکی تر کۆ بکەینەوە خێزان بکەین بە ناوەندێک بۆ کۆبوونەوە سەردانی خزم و کەسوکارەکان update بکەینەوە جارێکی تر و ئێمە تەبا بین لەگەڵ ئەو کەسەی کە خانەنشین دەبێت لەناو خێزانەکانمانە هاوسەفەریان بین و هاو بیرکردنەوەیان بین بە شێوازێکی ئەرێنی و ڕێز لە بۆچوون و لە دەرفەتەکانی وەربگرین بۆی کار بکات لەسەر ئەو بەهرە و توانستانەی کە هەیەتی و خۆی بەلایەوە شکست نەبێ یاخود بەلایەوە شەرم نەبێ کاتێک کە جارێکی تر دەگەڕێتەوە سەر بەهرەیەک کە ڕەنگە لە کۆمەڵگای ئێمەدا بە جۆری بیرکردنەوە هەندێ شتمان بەستۆ بە تەمەنەوە بەداخەوە کە دەکرێت دەرفەتی خوێندنی لە بەردەستا هەبێت دەکرێت جارێکی تر بگەڕێتەوە بۆ ناو کۆمەڵگا و بەشداری لە سەرجەم ئەو چالاکیانە بکە کە ڕەنگە دەرفەتی نەبووبێت ئەگەر ئێمە بۆ چاوە بۆ کەسی خانەنشین بڕوانین بەڕاستی خانەنشینی شکستێک نییە لە ژیانی ئادەمیزادا. یەکێک لە خاڵە گرنگەکان کە خوێندنەوەم لەسەر خانەنشینی کرد دەڵێ بەشداریکردنە لە پرۆژە خۆبەخشیەکانە، خێرخوازیەکانە، ئەمە تا چەند گرنگە ئەو کەسانەی کە لای ئێمە خانەنشینە بن لەو پرۆژانەیە بەشدار بن؟ زۆر زۆر گرنگە ئێمە ئەبێ هەر لە مناڵیەوە بەڕاستی کار لەسەر پرۆژەی خۆبەخشی بکەین چونکە کاری خۆبەخشی کارێکە کە لە ڕێگەی ئەزموون و لە ڕێگەی توانستەوە ئەبەخشرێت چونکە ئێمە جیاوازی لە نێوان خێرخوازی و کاری خۆبەخشیا بکەین کاری خۆبەخشی کاری خێرخوازی نییە مرۆڤێک کە گەشتۆتە ئاستێکی تەمەن بێگومان ئەزموونێکی زۆری کۆ کردۆتەوە ئەم ئەزموونە دەکرێ مرۆڤ جارێکی تر بیبەخشێتەوە بۆ نموونە ئەگەر مامۆستایەکی زانکۆیە ئەگەر سەرپەرشتیارێکی پەروەردە یاخود مامۆستایەکی بەئەزموونە یا کەسێکی بەئەزموونە لە بواری کارێک یا پیشەیەکدا دەکرێ بە شێوازێکی خۆبەخشی لەگەڵ گەنجەکانە کارلێکی هەبێ خولیان بۆ بکاتەوە تێکەڵیان بێت ئەمە لە لایەکی ترەوە هەمیشە تازەگەری و نوێگەری لە توانستەکانی خۆی دەکا لە هەمان کاتدا تێکەڵاوێکی باش لەناو کۆمەڵگایا دروست دەکات و دەکرێ پەیامەکانی خۆی بە شێوازێکی باش ببەخشێت. ئێمە لە ناو کەلتوری ئێمەدا کاری خۆبەخشی نەبووە بە کارێکی پۆزەتیڤ، کارێکی ئەرێنی کە بەلامان و کارێکی گونجاو بێت. بەڕاستی کاری خۆبەخشی لە هەموو دنیایا تێکەڵبوونە بە چالاکییەکان، بە ڕێکخراوەکان، بە کۆمەڵگا و توانستەکانی دەبەخشێت و توانستەکانی جارێکی تر زیادیش باشە دەکاتەوە. مامۆستا لە ماوەی ڕابردووە ڤیدیۆیەکم بینی لە سۆشیال میدیایە باسی جیاوازیەکی ئەکرد بۆ نمونە لە وڵاتان چۆن کەسێک کە خانەنشین ئەبێت چی ئەکات لەگەڵ لای خۆشمان چۆن و بە چ شێوازەکە لەو وڵاتانە ئەو کەسانەی کە خانەنشین ئەبن ئاهەنگ ئەگێڕن هەموویان پێکەوە کۆ ئەبنەوە کەشێکی زۆر جیاواز و خۆش بەسەر ئەبەن بەڵام لای خۆمان ئیتر لە ماڵەوە دانیشێت و نایەتە دەرەوە ئەڵێ من پیر بووم جا پرسیارەکەی منیش ئەوەیە ئێمە چۆن بتوانین ئەمانە لای خۆمان بۆ نموونە گرنگی زیاتری پێ بەین ڕەنگە ئەو کەسانەی کە خانەنشین ئەبن ئیتر تەواو لە چوار دیوارە لە ژوورەوە دانیشن ڕەنگە تاقەتی ئەوەیان نەبێ تەنانەت تا ناو بازاڕیش بڕۆن ئەڵێن تاقەتم نیە ئیتر چاوەڕێی تەمەنی پیری ئەکەن چۆن ئەندامانی خێزانەکە هاوکار بن بۆ ئەوەی کە ژینگەیەکی جیاوازتر هەم ئەو کەسە دەروونیان ئارام بێتەوە هەم لەگەڵ ئەوەشا بتوانێت کەشێکی جیاوازتر وەرگرێت نەوەکو ئەو زۆر بۆچوونەی کە لە ڕابردوو زۆر هەمان بوو. پرسیارێکی دروستە بەڕاستی من پێشنیارەکەم لە ڕێگەی ئەم کەناڵەی بەڕێزتانەوە بۆ کەسە ئەکادیمیەکان جارێ پێش هەموو شتێ وشەی خانەنشینی بگۆڕن چونکە وشەی خانەنشینی ئەبێ وشەی تری بۆ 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 دابڕێژینەوە کە وشەیەکی ئەرێنی بێت چونکە خانەنشین عەین دانیشە لە ماڵەوە یانی تۆ پەکت کەوتووە یانی تۆ ناتوانی خودی وشەکە وشەیەکی نەرێنییە ڕاستە. چونکە ناو زۆر کاریگەری هەیە لەسەر لەسەر بۆچوونی ئادەمیزاد بۆ نموونە ئێستا گەر پڕۆژەیەکی نیشتەجێبوون بکرێتەوە بە ناوی کەلاوەوە هەر لە خۆتەوە تا تەسەورەکەی ئەم ئەم بینا ئەم پڕۆژە بێت چی بێ یانی ئەگەر شوێنەکە بە پێچەوانەشەوە بێت ناوێکی گونجاوی هەبێت گونجاو دەبێت ڕاستە. جارێ پێش هەموو شت ناوەکە گرنگە دووهەم بەڕاستی پێویستە دەسەڵات واتە حکوومەت زۆر بە شێوازێکی ئەرێنی هەموو ئەو بنەمایانەی کە بۆ کەسی خانەنشین کارئاسانن گرنگی پێ با ئێمە تا ئێستا هێڵی گواستنەوەی تایبەتمان نییە بۆ ئەو کەسانەی کە ناتوانن خانەنشینن تا ئێستا شوێنێکی کراوەی گونجاوی فەرمیمان نییە بۆ کەسانی خانەنشین کاری تێدا بکەن کەواتە گرنگە ئەمانە گرنگی پێ بدرێ پێویستە کارتی تایبەتیان هەبێ لە نەخۆشخانەیە لە بانقەکانە لە بازاڕەکانە ئەم کەسانە کارئاسانیان بۆ بکرێ بۆ ئەوی کە بتوانێ یاخود هێزی ئەوەی هەبێ کە بتوانێ بچێتە دەرەوە بچێتە بازاڕ بچێتە نەخۆشخانە گەشت بکات ئەم داشکان بۆ بکرێ بۆ ئەو شوێنە شوێنە نیشتەجێیانەی کە لە وڵاتان هەن شوێنی نیشتەجێبووی تایبەت بە خانەنشین کراوەتەوە لەبەرئەوەی ئەوان ڕەنگە دەرفەتی هەندێک کۆمەڵ شوێنیان نەبێت لە شوێنێکی گەشتیاری گونجاوە خانەنشینەکان لەوێ دەمێننەوە بۆی چێژ لە ژیان ببیننەوە. لێرە داشکانینان بۆ بکرێ بۆی ئەو بڕە پارەی کە بەدەستیانەوێ بتوانن بە شێوازێکی باش بەکاری بێنن. دەسەڵات زۆر ئەتوانێ خزمەت بەم چینە بکات کە خزمەتێکی زۆریان کردووە و ماندوو بوون و ڕۆژگارێکی تەمەنی خۆیان لە ناو پرۆسە وەزیفیەکانیانە بەسەر بردووە. خێزانیش بە هەمان شێوە دەتوانێت بە شێوازێکی ئەرێنی پێشوازی لە ئەم کەسە خانەنشینە بکات لە کە هاتۆتە ماڵەوە وەکو پێشتریش وتمان دەرفەتەکانی گونجاوترە و هەلومەرجەکانی تێکەڵبوونی باشترە و بە شێوازێکی ئەرێنی پێویستە ئێمە لە ناو خێزاندا گفتوگۆی لەگەڵا بکەین تێکەڵ بە ژیان و بیرکردنەوەکانی بین و هەمیشە بە گەشبینیەوە لەگەڵیا کار بکەین کەواتە ئێمە تەواوی کۆمەڵگا. لە یەک خاڵە دەتوانین کۆ بکەینەوە، تەنها بیرکردنەوەکانمان بگۆڕین بەرامبەر بە چەمکی خانەنشین بوون دەتوانین زۆر شت بگۆڕین کە ئەو بیرکردنەوە نەرێنییە وا بیر نەکەینەوە کە خانەنشین بوون کۆتایی ژیانە واتە وا بیر بکەینەوە کە دەرفەتەکانمان لەبەردەم کراوەیە دەتوانین کاری زۆر باشتر و گونجاوتر بکەین. باشە مامۆستا ئەمەی کە باست لێوە کرد دەسەڵات ئەتوانێت یان حکوومەت ئەتوانێت ئەمە بۆ خانەنشین خانەنشین بکات باشە بەڵێ. ئەی ناتوانێت سوود لە تواناکانی خانەنشینێک وەربگرێت کە دەیان ساڵە لەو بوارەیا کارەکات، لە ئێستادا گەنجێکی هێناوەتە شوێنەکە کە ڕەنگە ئەزموونی زۆر زۆر کەمتر بێت وەک لەو خانەنشینە کە دەیان ساڵە ئەمە کارەکەیەتی و خۆی بۆ تەرخان کردووە. وەڵایی لێرە حەز دەکەم یەک ئاماژە بە یەک خاڵی زۆر گرنگ بەم، مەسەلەی ئەزموون لە ئێستایا تەنها پابەند نییە بە ساڵی خزمەتەوە. ڕەنگە من ئەگەر سی ساڵ خزمەتم هەبێ ئەزموونم بەقەی گەنجێکی وەک بەڕێزت نەبێ کە تەکنۆلۆژیایە و زیرەکی دەستکرد و کرانەوە و گەڕانێکی زۆرت بەڵام لەبەر ڕەنگیشە دەستە. پێچەوانەکەی بێت. ڕەنگیشە پێچەوانەکەی بێت، بەڵام بە شێوازێکی گشتی ئێمە تەنها لێرەدا ئەتوانین سوود لە کەسانی خانەنشین وەربگرین کە ئەو بڕە ئەزموونە کرداریەی لە ژیانا هەیە بەکاری بهێنینەوە بۆ لەگەڵ لەگەڵ ستافی گەنجەکانە. واتە من لەگەڵ ئەوەیا نیم کە پێداگر بم لەسەر ئەوەی کە من لەبەرەوەی 20 ساڵە لە شوێنێکم پێویستە هەر من بمێنمەوە. ئاڵوگۆڕ کردن بابەتێکی زۆر گرنگە. مامۆستا مەبەستم لە پرسیارەکەم مانەوە نەبوو، مەبەستم لەوە بوو کە سوود لە تواناکانی وەربگیرێت، ئەگەر مانگی جارێکیش بووە بهێنرێت خولێک بکاتەوە بۆ فەرمانبەرە نوێیەکان. کۆمەڵێک کتاب و کۆمەڵێک مەلەف هەیە کە ڕەنگە بەس فەرمانبەرێک سەری لێ دەربکات و بیزانێت کە ئەمە چییە و لە کوێیایە. لێرەدا بەڵێ خاڵێکی گرنگە لێرە چەقبەستنی حەزەکەم بەڕاستی لەبەرەوەی کە ئێمە لە بەرنامەیەکین ئەم ئاماژەیە هەم بۆ کەسانی خانەنشین هەم بۆ دامودەزگاکان و هەم بۆ حکومەتی هەرێمیش بەداخەوە ئێمە لە ژیانی ڕۆژانەماندا هەندێک شت قەتیس دەکەین لە سنوورێکی دیاریکراودا یعنی ئێمە لە ژیانی کرداریمانە ئەبێ ئەم ئەزموونە بگوێزینەوە نابێ من وا تەسەور بکەم کە لە شوێنەکەم هەموو شتێک حەسر بکەم لای خۆم لەبەرەوەی کە من تاکە تاکە کەسم تەنها لە کۆمەڵێ پسپۆڕیانە بێت کە ئەم پسپۆڕییە دووبارە نابنەوە یاخود ئەم پسپۆڕیانە دەگمەنن لە دنیایا دەکرێت سوود لە توانستی ئەمانە وەربگرین ئەگینا کۆمەڵێ بابەتی تر هەیە بەڕاستی ئەگەر من حەس قەس قەتیسم نەکردبێ لە لای خۆم ئەگەر من توانیبێتم لە ژیانی کرداریما چەند کەسێکی تر لەگەڵ خۆما پەرە پێ بەم و گەورە بکەم و تێبگەیەنم ئەو کاتە لێرە دووچاری ئەم پەکەوتنە نابینەوە. بۆیە زۆر گرنگە ئێمە کەسانی خانەنشین هاوبەش کەین لەگەڵ خۆمانا، بەڵام بەو چاوە نا کە بەوەی ئێمە بڵێین ئەمە تەنها ئەو نەبێ کەسی تر ناتوانێ ئەم کارە ئەنجام بات، ئەمە بیرکردنەوەیەکی نەرێنی ناو کۆمەڵگایە دەبێ ئەم بیرکردنەوەیش بگۆڕین و توانستی گەنجەکانمان پەرە پێ بەین، لەبەرئەوەی توانستی گەنجەکان ئێستا لە ڕووی بەتایبەتی لە ڕووی تەکنەلۆجیا و بەکارهێنان و زانست و تێکەڵبوون بە دنیای پێشکەوتن و کرانەوە، ئەزموونی ئەوان زیاترە من وای ئەبینم بەڕاستی وەرکو پێشتریش وتم یانی من خۆم لەگەڵ چەندین ڕێکخراوی تایبەت بە گەنجانە کارم کردووە من سوودم لە ئەزموونەکانی ئەوان وەرگرتووە لێرە ئەبێ ئەم جۆرە بیرکردنەوانیش بەم جۆرە وا لێ بکەین کە هەموو بابەتەکان لە سنوورێکی دیاریکراوە قەتیس نەخەینەوە. زۆر باشە مامۆستا بۆچی زۆر کات ئێمەی مرۆڤ لە خانەنشینی ئەترسین بۆچی بیر لەوە ئەکەینەوە ئیتر ئەو ناسنامەی کە هەمانە لە دەستیین ئیتر تەنیا ئەبین بۆ نمونە لە ڕووی داراییەوە ڕەنگە زۆر کات بارودۆخی داراییمان باش نەبێت بۆچی ئێمە بەم شێوازانە ترس بیرەکەینەوە؟ لە بێزاری و نەڕۆشتنی کات باشە بەڵێ. من خانەنشین بووم ئەی چی بکەم لە ماڵەوە؟ هەروەک وتمان ئەگەر کەسێ پلانی پێشوەختەی نەبێت، ئەگەر خۆمان ئامادە نەکردبێ بۆ قۆناغی خانەنشینی، ئەگەر ئێمە لە هەر پلە و پۆستێک و کارێکی پیشەییا بین بوونی هەموو بوونی خۆمان لەناو ئەو پیشەیە بینیبێتەوە، ئەگەر ئێمە وابەستە بین بە ژیانێکی ڕۆتینی ڕۆژانەوە، ئەگەر وا بیر بکەینەوە ئەگەر من ڕۆژانە نەچم بۆ داوم و بێمەوە ئیتر کۆتایی بە ژیانی من هاتووە، کە هەموو کەسێک پێنج شەش کاتژمێرێک لەناو وەزیفەکەیەتی باقی بەس کاتژمێرەکانی ئیتر تر ڕۆتینی ژیانی تێکەچێ وەنیە کاک ئەم مامۆستا ڕۆتینە گیان هەر چۆن وەک ئەو وتم ڕۆتینە جارێکی ئەگەر تر ئێمە دەست پێ وابەستە بکات؟ بین بە پیشەکەمانەوە وا بزانین بەداخەوە بەشێکی زۆری ڕۆژهەڵاتی بە تایبەتی میللەتی ئێمە وابەستەیە بە پیشەکەیەوە، ئەوەی کە وای لێدەکات زیاتر بێزار و نیگەران بێت، وا بیرەکاتەوە لەدەستدانی پیشەکەی ئەبێتە هۆی لەدەستدانی کەسێتی، کە ئێمە نابێ ئەم دوو چەمکە بێکەوە بەستین. پۆست لەگەڵ پێگەیا جیاوازە، ئەبێ ئێمە ئیش لەسەر پێگە بکەین. من ئەبێت چ پێگەیەکم هەیە لەناو پیشەکەما؟ پیشەکەم. بووە بە بەشێک لە من یا من بەشێک بووم لە پیشەکە؟ ئەگەر ئێمە من ئەزموونی پیشەکەم لە منا ڕەنگدانەوەی هەبووبێت، ئەتوانم ئەم ئەزموونە لە هەر شوێنێکا بێت پەخشی کەم. ئەگەر من پێگەیەکی کۆمەڵایەتیم هەبێت، پێگەکەم وابەستە نەکەم بە پیشەکەمەوە، واتە من لەبەرئەوەی بەڕێوەبەری فەرمانگەیەکم، فەرمانبەرێکم لەناو فەرمانگەیەکا، من ڕێزلێگیراو بم وا بیر بکەمەوە، ئەگەر ئەو فەرمانبەرەم نەمێنێ کەس لە دەورم نامێنێ، ئەمە بیرکردنەوەیەکی هەڵەیە. من ئەبێ وا بیر بکەمەوە ئەو پێگەیەی کە هەمە پێگەی خۆمە نەک هی ئیشەکەم. من لە هەرکوێ بم پێگەکە لەگەڵمایە. کەسێتیەکەم لەگەڵمایە. زانیاری و زانستەکەم لەگەڵمایە. ئەمە ئەم جۆرە ترسە کە وا لە مرۆڤ دەکات وا وا بیرەکەینەوە کە دابڕانێکی گەورە لە نێوان ئێمە و دەوروبەرەکەمانە دروست دەبێت بە هیچ جۆرێ وا نییە. ئەبێ ئێمە هەوڵ بەین ئەم ترسە بڕەوێنەوە بۆی کە خاوەن خۆمان بین و خۆمان تێکەڵ بە کۆمەڵگا بکەینەوە جارێکی تر. کەواتە پەیوەندی فەرمانبەرێک لەگەڵ هاوڕێکانیان لە شوێنی کارەکەی وابەستە نییە بە شوێنی کارەکەیەوە؟ بە هیچ جۆرێ. یەک خاڵ هەیە کاک ڕەوەند لێرە ئەمەوێ ئاماژەی پێ بەم. بە هیچ جۆرێ ئەو کەسانەی لە فەرمانگەیەکا لە شوێنێ لەگەڵتان هاوڕێت نین. ئەبێ حەقیقەت ئەوە بزانین. هیچ فەر هیچ لەناو هیچ فەرمانگەیەکا لەناو هیچ بەر ئەمانە هاوپیشەتن. ئەسڵەن لەوانەیە ڕاستە ڕۆژانە تۆ لەگەڵیانە دائەنیشی لەگەڵیانە قاوە و چا ئەخۆیتەوە لەگەڵیانە گفتوگۆکەی بەڵام هاوڕێت نین ڕەنگە چەند کەسێکی هاوڕێت بن ئەگەر وا بیر بکەینەوە ئەوەی لە لەو ناوەندەیە هەمووی هاوڕێ بن نەخێر هاوڕێکانمان لە دەرەوەی پیشەکانمانن بەڕاستی دروستکردنی گروپ دروستکردنی هاوڕێ دروستکردنی خەڵکی هاوبیر و هاو هاوکار و هاو بەهرەکانمان لە دەرەوەی فەرمانگە، فەرمانگە شوێنێکە بۆ تێپەڕاندنی کارەکانمان، شوێنێکە بۆ ئەنجامدانی ئەو ئەرکەی لەسەر شانمانە، بۆیە لە دنیای لە دنیایا ئەم شتە نییە کە ئێمە وابەستە بین بە چەند سنوورێکی دیاریکراوی فەرمانگەیەکەوە، ئەم بینا کۆنکرێتییە هەموو کەسێتی خۆمانی تیا ببینەوە، هەموو شتێکی تیا ببینەوە، بەڕاستی. ئەبێ وا بیر بکەینەوە کە ئێمە تەنها کارێک ئەنجام ئەین لەناو ئەو فەرمانگەیە، ئەگەر ڕۆژێک گواستراینەوە، ڕۆژێک خانەنشین بووین، ڕۆژێ لەو فەرمانگەیە نەماین یا جۆری ئیشەکەمان گواستەوە، کارەسات بۆ ئێمە دروست نەکا، ئێمە هەر خۆمان خاوەن خۆمان بین. باشە مامۆستا بەڕای بەڕێزت باست لە کاریگەریە کۆمەڵایەتیەکان کرد، خانەنشینی کاریگەریە بێ لەسەر لایەنی تەندروستیش، بۆچی زۆر کات ئەو کەسانەی کە خانەنشین ئەکرێن ڕەنگە پێشتر هیچ کێشەیەکی تەندروستیان نەبووبێ بەڵام ئیتر کە ئەچنە خانەنشینیەوە نازانم ئیتر خەیاڵیان لای تەندروستی خۆیانە بارودۆخی تەندروستیان بەداخەوە زۆرمان هەبووە کە تووشی نەخۆشی گران بوون تووشی نەخۆشی درێژخایەن بوون و نمونەمان لەمەیان زۆرە لە کۆمەڵگای ئێمەدا نموونەکە پەیوەندی هەیە بە بیرکردنەوەی خۆیەوە جارێکی تر بڕواتان هەبێت ئێمە تەنها بیرکردنەوە بگۆڕین زۆر شت ئەگۆڕێ بیرکردنەوەکانمان بکەین بە شتێکی ئەرێنی ئەو لایەنە دەروونیانەی کە خەڵ کە کەسی خانەنشین لەسەر خۆی دروستی دەکا بەشێکی زۆری وەهمیە بەشێکی زۆری حەقیقی نییە لەبەر ئەوەی ئەم جۆرە وەهمە خەیاڵێکە لە خەیاڵی خۆیان وا بیر ئەکاتەوە کە کۆتاییە و کە پیشەکەی لەدەستداوە کە هاوڕێکانی لەدەستداوە کە بەو جۆرە وا نییە. ئێمە ڕەنگە سەرانسەری ژیانمان لە شتێ بترسین کە دووچارمان نەبێ. ڕەنگە سەرانسەری ژیانمان گرفتمان لەگەڵ بابەتێکا هەبێت هەتا ئەمرین ئەو شتەمان تووش نەبێ. بۆیە ترسەکە لەسەر ئەوەیە لایەنە دەروونییەکانی زۆر کاریگەری لەسەر دروست دەکا. ئێمەش هەموومان ئەزانین کە هەرچەندە پسپۆڕی ئێمە نییە قسە لەسەر ئەم بابەتە بکەین، هەموو گرفتە دەروونیەکان، هەموو کێشە دەروونیەکان دەرئەنجام کاریگەری لەسەر جەستە دەبێت، چونکە خەفەتێکی زۆر کاریگەری لەسەر دڵ و لەسەر بیرکردنەوە و لەسەر مێشک و لەسەر ئەو بابەتانە دەبێت. زۆر هەست کردن بە خەمۆکی و گۆشەگیری کاریگەری لەسەر جۆری تێڕوانینمان بەرامبەر بە کۆمەڵگا دەبێت. هەر ئێمە کە ئێستا لێرە دانیشتوون دەکرێت قسە و باسێکی زۆر نەرێنی بکەین ژیانمان لەبەرچاو بکەوێت. دەشکرێ بە پێچەوانە کۆمەڵێ نموونەی باش و ئەرێنی ژیانی خۆمان بیر بێنینەوە، کۆمەڵێ ئەزموونی جوانی خۆمان ئاڵوگۆڕ بکەین و جارێکی تر ئەکرێینەوە، هەر ئێمەین و هەر لێرە دانیشتووین و هیچیشمان نەگۆڕیوە، تەنها بیرکردنەوەکانمان گۆڕیوە. دەستت خۆش بێ مامۆستا گیان، سوپاس بۆ تۆ، بەس لە کۆتاییا کورتکراوەی تەوەرەکەمان ڕێنمایی چیە بۆ کەسانی کە لە ئێستادا بڕیاری خانەنشین بوون ئەیانگرێتەوە یا لە چەند ساڵی ڕابردووە خانەنشین بوون؟ من پێیان دەڵێم هەمیشە لەگەڵمانن، هەمیشە ئێوە تێکەڵ بە کۆمەڵگان، ئەزموونەکانتان لەبەرچاو دەگیرێ، توانستەکانتان بەردەوامە، ژیان بەردەوامە، ئێوە بەردەوام بن و لەگەڵمانە بن، ئێمەیش هەمیشە لەگەڵتانە دەبین و تێکەڵمان بوون و تێکەڵتان دەبین. دەست خۆش بە مامۆستا سپاس بۆ گیان تۆ سپاس مامۆستا بۆ گیان دەستت خۆش ئامادەبوونت بێت سپاس بۆ دەست ئێوە خۆش سپاس بۆ بێ تۆ سپاس. سپاستان ئەکەین.